لە شاری ڕۆشنبیری، شاری سلێمانی خۆشەویست. گریام گریام بابا. چ گۆرانیەکت ئامادەیە؟ ئەو دەنگەت هەر ساغ بی، بەخێر بێیەوە دێکان گیان. ئای دڵت بۆ چێ بوو بۆ چێ بوو. هرگز نمیشد باورم این برف پیری بر سرم سنگین نشیند چنین من بودم و دل بودم آواز من آواه نی هر گوشه میرد طنین اکنون منم حیران ز عمری رفته سرگردان ای خدای من با این تن شسته هزاران ناله بنشسته در صدای من. کوا حەکیمی دڵداران کوانێ چارەم کوا دەرمان؟ کوا حەکیمی دڵداران کوانێ چارەم کوا دەرمان؟ بێکەس بێ ناز و دڵتەنگ غەریب لە کوچەی شارە، بێکەس بێ ناز و دڵتەنگ غەریب لە کوچەی شارە. ئاه و خەمم دەردی دڵم چی بکەم هەر دوایی نایە، چی بکەم قەدەر لێکی کردین، چی بکەم چیم لە توانایە. دووبارە سڵاو لە ئازیزان و خۆشەویستانی من و کەناڵی دیمەن تیڤی و دەنگی زوڵاڵ، ئەم جارەیان لە شاری ڕۆشنبیرین سلێمانی خۆشەویست، دەنگێکی جوانتان پێدەناسێنین و دەیخینە بەرچاو و بەرگێتان. کاکە دێکان بەخێر بێی سەر هەردوو چاوم، خۆشحاڵ بووین، هەر ساغ و هەر سڵامەت بی. خۆت بە بینەرانی من و کەناڵی دیمەن تیڤی بناسێنە. سڵاو لە بینەرەکانت و سڵاو لە هەوادارەکانی شەهید کاکە ڕێدوانی جوان. من دێکانم لە شاری سلێمانیم، ناسراو بە تاتالۆ. خۆشحاڵ بووم کە بەشدار بووم لە بەرنامەکەتان. ئێمەش خۆشحاڵ بووین چاوەکەم. جوانم بۆ دەرخستنی ئەو دەنگانەی کە لە ناو کورددا شاراوەتەوە. هیوادارم پڕۆگرامەکەتان بەرەو پێش بچێ و کاری جوانتر و بەردەوامییەکی زیاترتان هەبێت لەناو کۆمەڵگادا. بژیت سوپاس. ئامانجی ئێمەش ئەو دەنگانەیە کە شاردراونەتەوە بیخەینە بەر چاو بەر گوێی بینەران و ئەو کەسانەی کە گوێیان لەو دەنگە بەسۆزانە نەبووە. کاکە دێکان حەزمان لێ جەمالە دەنگت بی بە گۆرانیەکی خۆش ئەگەر پێشکەشمانی بکەی زانین چمان پێشکەش دەکەی. ئەم گۆرانیە گۆرانیی ئەحمەد خەلیلە، تێکستەکەی ئاوازی کاک هێمن حامیدە. هاوڕێ و هونەرمەندی ئەزیزم کاک ئەحمەد خەلیل. ئاوازەکەشی کاک هەرێم سەڵاحە، ڕێز و سڵاوم بۆ هەرسێکیان هەیە. سڵاو بۆ ئەو سێ هیوادارم توانم حەقی خۆی پێ بدەم. ئێمەش حەزمان لێ جەمان لێ بی. ئێستا زانیم ماچەکانت دەرمانێکی خەواندن بوو. ئێستا زانیم فرمێسکەکانت. ڕاستی نەبوون نواندن بوون. ئێستا زانیم بێ باوەڕی. لە خۆتەوە بۆم ئەڕوانی. کە باوەڕت بە خۆت نەبێ نابێ نابێ بۆ کەسی تر چۆن ئەڕوانی چۆن ئەڕوانی تۆ شایەنی من نەبووی نا نا بڕۆ دوور بە لە پێش چاو وەبزانە نەتناسیوم چیتر نهێنی ناوم تۆ شایەنی من نەبووی بڕۆ دوور بە لە پێش چاوم وەبزانە نەتناسیوم چیتر نهێنی ناوم. یاخوا و دەنگت هەر ساغ بی بەخێر بێەوە دێکان جان هەر ساغ و سەلامەت بی. قوربانت بم. دێکان گیان دەنگت جوانە خامەکی تایبەت لە دەنگت هەیە. سپاس بە ساخم. کێ لە عایلەکەت حەزی لە دەنگتە حەزی لە دایم گوێی لە دەنگت بی؟ وەڵا عادەتەن هەموان support ی دەنگم ئەکەن بە تایبەتی برای خۆشەویستم خۆشناو. ئەزیز و خۆشەویستە لامان کاکە خۆشناو ڕێز و سڵاومان لۆی هەیە. بە تایبەتیش بڵێم چی هەموان support ی دەنگم ئەکەن بەس بۆ کار کردن support نیە بە جدی چونکە خۆت کاک ڕێدوان لە ناو هونەرەکەی ئەزانی هونەر لە ئێستادا چۆنە بەڵێ. گەر support ێکی باش نەبێ ناتوانانی هیچ کارێک بکەی دەنگی زۆر زۆر هەیە بەڵێ. support یان نییە. ڕاستە بزەبت. ئێستاش ئەمەش بە جدی شتێکی جوانە کە کەناڵەکەیەوە هەستاوە بە support کردنی ئەو بەهرەمەندانە ئەو دەنگخۆشانە بەسەریان ئەکاتەوە دەنگیان تاقی ئەکاتەوە ئەیان خاتە بەردەم خەڵک بە جدی ئەوەش ئەتوانم بڵێم ئەتوانم پڕ بە هەستی خۆم دەستخۆشیتان لێ بکەم بە جدی بۆ ئەو کارە. هەر ساغ بی. هیوام وایە نمونەتان زۆر بن. ئەزیز و خۆشەویستی ئێمەش ئامانجی مەوەیە کە دەنگی دەنگخۆشانی و چینگۆ بخینە بەر جێ و بەرچاوی بینەران و هیوادارین لە داهاتوشدا ئیش بکەن ئەمش ئەوە support ی منە لە جەنابتان هیوادارم ئیش بکەن و ڕانەوەستن. چیت کەت حازرە چ گۆرانیش کەت حازرە نامەوێ بەرنامەکەم زیاتر بە قسەکردن ببمە سەری دەمەوێ جێم لەو دەنگانە بی هەم ئەمن هەم بینەرانی خۆشەویستم ئەو دەگانەیان جێ لێ بیت چت حازرە حەز لە چ گۆرانی چێ بە جێمان لێ بی خۆشحاڵ دەبین. یارەکەم چاوی شینە وەتی دین و ژینە دەمی بە پێکەنینە بۆیە لەلام شیرینە یارەکەم چاوی شینە وەتی دین و ژینە دەمی بە پێکەنینە بۆیە لەلام شیرینە. بەخوا خۆشم داوێ دەرد لە من کاوێ حاڵی خۆمە بێ ئەو دنیام. بەخوا خۆشم داوێ دەرد لە من کاوێ حاڵی خۆمە بێ ئەو دنیام. ناوێ. ڕۆژێک. قەت لێم دوور نەبی، بێ تۆ وەرم ناگرم. ڕۆژێ کردۆ نەبینم، خەرقی ئەو ئاگرم. یاخوا قەت لێم دوور نەبی، بێ تۆ وەرم ناگرم. مەخوا خۆشم داوی، دەردی لە من کاوی، حەڵاڵی خۆمە بێ ئەو دنیام نییە. بەخوا خۆشم داوی، دەردی لە من کاوی، حەڵاڵی خۆمە بێ ئەو دنیام ناوێ. کەژ هەڵوەی قەزەنێ لە خەڵوانم، جێگای هەی شەوەدێ پێ نازانم. کەژ هەڵوەی قەزەنێ لە خەڵوانم، جێگای هەی شەوەدێ پێ نازانم. جێگای هەی شەوەدێ پێ نازانم. جێگای هەی شەوەدێ پێ نازانم. ئای کەژاڵ گوڵێکە لەناو باخانە، کەژاڵ گوڵێکە لەناو باخانە، شەگوڵی دەستی هەرزەکارانە، شەگوڵی دەستی هەرزەکارانە. وای کەژاڵ وای غەزەلێ لە خاڵوانێ، ژیت جێگەهای شەوەێ پێ نازانم. کەژاڵ وای غەزەلێ لە خاڵوانم، جێگای شەوەێ پێ نازانم. جێگای شەوەدێ پێ نازانم. جێگای شەوەێ پێ نازانم. ئای دەیژێنم ڕای دەژێنم لانچی بۆ ڕادەژێنم، دەیژێنم ڕای دەژێنم لانچی بۆ ڕادەژێنم. ئەو گەلێ منداڵە لە خەو هەڵی ناستێنم، یارم گەلێ منداڵە لە خەو ڕای نەپەڕێنم. ئای گەرمیانی یان کوێستانی ڕەحمە لە مردوەکانی، گەرمیانی یان کوێستانی ڕەحمە لە مردوەکانی، وەسفی تۆیان بۆ کردم بەزلی کوردیەوە جوانی. ئاگای لە یاری خۆم بێ کاک ئەحمەد لە سلێمانی. ئەرێ وەی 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 ناسکۆڵەی نازدارۆخەی، تاوێ لالام دانیشاوە بچێری چاوی گەورای، هەستە بم دەرێ ماچێ نۆش بێ بابێتە سەردەی، هەستە بم دەرێ ماچێ نۆش بێ بابێتە سەردەی. ئەگەر نەمرم بمێنم ئاخری بەدەستە دێن، هەردووک لێوانی دەمژم زوڵفانی دەشەم زێنم، عەشقت پاک و بێگەردە چۆتە دەمار و خوێنم، هەیە گەرداوای دڵم کەی یەکسەر بۆتی دەردێنم، غەم و دەردی زەمانە بە یارم دەڕەوێنم، چاوڕش کاتی مەرگمە شەوێک بێرە سەرینم، بۆ خۆت بە وەفا و ئیشقی بۆم بکەی گەرمەشینم، ئەو عالەمە لۆمەم گەشێتی دوو چاویشینم. ئەرێ وەی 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 ناسکۆڵەی نازدارۆخەی، سەتێ لەلام دانیشاوە بچووری چاوی کەبرای، هەستە بم دەرێ ماچێ نۆش بێ بابێتە سەردەی، هەستە بم دەرێ ماچێ نۆش بێ بابێتە سەردەی. دەست خۆش بێ جوان. بەخێر بێەوە. قوربانە. گەشتەکی جوانمان کرد بەناو گۆرانی خۆشانەدا. هەر ساغ وەر تەندروست بیە و دەنگت هەر ساغ بی، ئەوە ئینێرژیمان دەوێ. بینەران حەزیان لە ئینێرژیە، ها؟ هەمووی هەر گۆرانی slow بی، هەم خۆشمان هەم بینەرانیش حەز دەکەین جێمان لە شتی ئینێرژی بی. دووبارە بەخێر بێەوە، دەنگت خۆش بی دێکان جان. وا خۆر ئاوا دەبی و تاریک دادێ، چمان پێشکەش دەکەی؟ چی جوانت ئامادەیە؟ ئەمەوێ گەشتە بکەین بەناو گۆرانیە کوردەکانی فۆلکلۆرەکانە، یەکێ لەو هونەرمەندانەش خوا لێ خۆش بێ و گۆڕی پڕ بێ لە نوور، هونەرمەند جەلال سەعیم. سڵاو لە ڕۆحی پاکی و گۆڕی پڕ نوور بێ ئیشاڵڵا. مەدرەسە چی جوان بوو بۆ هەموومان، کۆمەڵێک شتی جوانی لۆ بەجێ هێشتین، هیوادارم خوای گەورە بە بەهەشتی بەرینی شاد کردبێ. ئێمەش حەزمان لێیە جێمان لە شتە جوانەکانی هونەرمەندی خوا لێ خۆش بوو جەلال سەعید بێ. با دەست پێ بکەین. عاشقی لە بادەی ئێستا درەنگە ساقی لە بادەی ئێستا درەنگە بادە دەرمانە بۆ دڵی تەنگە تیکە بووم تیکە سەر لێوی پیاڵە زمانم لەنگە و ژیانم تاڵە تیکە بووم تیکە سەر لێوی پیاڵە زمانم لەنگە و ژیانم تاڵە زمانم لەنگە و ژیانم تاڵە. چێژی مەیناتی سەر لێوی گرتوم هەناسەم بۆچی وجودی گرتوم توێژی مەیناتی سەر لێوی گرتوم هەناسەم بۆچی وجودی گرتوم دووریت بەجارێ ژیانی شێوەنێدوم گڕی هەناسەت سینەی برژاندوم گڕی هەناسەت سینەی برژاندوم کەژاڵ ڕۆهی لێرەوە مانگ بوو بەستێرەوە کە ئێوارە ناوە بووی نیوەی شەو هەڵبێرەوە کەژاڵ ڕۆهی لێرەوە مانگ بوو بەستێرەوە کە ئێوارە ناوە بووی نیوەی شەو هەڵبێرەوە. خودا خودا ڕەحمێ بکە بە حاڵم خودا خودا هەتاکو کەی بناڵم خودا خودا ڕەحمێ بکە بە حاڵم خودا خودا هەتاکو کەی بناڵم. ئەمان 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 دەمێکە و یارانم دەمێکە یارانم مات و خامۆشم مات و خامۆشم خۆم لە خۆشی خۆش دوورخستۆتەوە هەواڵی دنیام بێدین لە بیر چۆتەوە. ساقی خەمی من ساقی خەمی من ساقی خەمی من بەرزوازەیە بەرزوازەیە سەرخۆشیم زیاد سەرخۆشیم زیاد لە ئەندازەی ئەمان ئەمان هەرچە ڕیش سپی و سەرخۆشم بەمەی خۆم پیر و کۆرم ڕێدوان دڵم تازەیە ژێت. دڵم تازەیە. ئەمشەو بارم ناڕێکە دڵم مەستی یەک پێیکە لە شیلەی لێوەکانە هێواش هێواش بۆم تێکە ئەمشەو بارم ناڕێکە دڵم مەستی یەک پێیکە لە شیلەی لێوەکانت. هێواش هێواش بۆم تێکایە. خودا خودا ڕەحمێ بکە بە حاڵم خودا خودا هەتاکوو کەی بناڵم خودا خودا ڕەحمێ بکە بە حاڵم خودا خودا هەتاکوو کەی بناڵم قەڵەو سەفین بارم بەر یارەکەم عەبای خستە سەر قەڵەو سەفین بارم بەر یارەکەم عەبای خستە سەر ئەمن دەچمەوە کۆیە وەڵا دەبم دار بە دار. ئەمن دەچمە سلێمانی. ئەڵا دەبم دار بە دار لەمدان و لاملانت کەم سوکەڵەی دەست لاملانت کەم لەمدان و لاملانت کەم سوکەڵەی دەست لاملانت کەم خۆ من یەکسیری تۆ نیم ڕەوانەی شێخانت کەم خۆ من یەسیری تۆ نیم ڕەوانەی شێخانت کەم. ئاخ دڵبەندی عەشقی تۆیە عەشقی تۆیە ئەی باڵەکچە. شێت و شەیدای ئەو گوڵام ئاخ ئەو گوڵام بۆیە شێواوم. دڵبەندی عەشقی تۆیە عەشقی تۆیە ئەی باڵەکچە. من شێت و شەیدای ئەو گوڵام ئاخ ئەو گوڵام بۆیە شێواوم. هەردووکمان بەخێر بینەوە دەنگ خۆش گەشتێکی جوان بوو هیوادارم هەرەوە سەرکەوتی بەهرەوە بەردەوام بی. کاکە ڕێدوان با گوێمان لە دەنگی جەنابیشت بێ. بێگومان پێشکەشتان دەکەم گۆرانیی خۆشتان پێشکەش دەکەم گۆرانیی هونەرمەند و هاوڕێ ئەزیزم هونەرمەندی ناودار و ئەویش زۆر دەمێکە لە ناو بواری هونەرە و خزمەتێکی زۆر باشی هونەری کوردی کردیە هاوڕێ ئەزیزم کاکە ئەژدەر وەهبی گۆرانیی تا پێشکەش دەکەم هیوادارم بەدڵی تۆ بەدڵی هەموو بینەران بیت. هەیە و کەسەی پیرت کردم ساڵانێ بوو عەشقی تۆ بووم ئاخ ئەو کەسەی بیرت دەکەم بۆچی ڕۆشتی و بەجێت هێشت لێوم تینووی ماچەکانتە و چاوانم بێ تۆ هەڵنایە بۆ ئەم عەشقە تەمەن کورتە ئێستا چی بڵێمەی خوا ئاخ لە دڵی من ئاخ لە دڵی من ئاخ لە دڵی من ئاخ لە زەمانە هەر دەرد و ژانە خەم دایپۆشیوم دەردم گرانە ئاخ لە دڵی من ئاخ لە دڵی من ئاخ لە دڵی من ئاخ لە زەمانە هەر دەرد و ژانە خەم دایپۆشیوم دەردم گرانە. سوێن بە خاک و خۆڵی سەرڕێت، سوێن بەو حەزەی لە دڵمایە هەر بە هیوای بینینی تۆم تا ڕووناکی لە چاومای دڵم ئەڵێ دڵی دایکە و خورپەی گریان لە ناخای هەر زامێکم یادگارێکی تۆی ئازیزی لە ناخایە. ئاخ لە دڵی من ئاخ لە دڵی من ئاخ لە دڵی من ئاخ لە زەمانە هەر دەرد و ژانە خەم دایپۆشیوم دەردم گرانە ئاخ لە دڵی من ئاخ لە دڵی من ئاخ لە دڵی من ئاخ لە زەمانە هەر دەرد و ژانە خەم دایپۆشیوم دەردم گرانە. ئەو گۆرانیشتان ئەو پێشکەشی بۆم کرد هیوادارم بەدڵتان بی. دووبارە بەخێر بێەوە دەنگت خۆش. چیت کرد ئامادەیە؟ گۆرانیشکت ئامادەی پێشکەشمانی بکەیت؟ وەک هەموومان نەزانین دووەم ڕۆژی پاییزە و ڕاستە حەزم کرد گۆرانیی عەدنان کەریم پایز بوو باران نم نم دەباری نیگای چاوانی پایز و مەستی. ئەها حەزم کرد بە دوێت بڵێن نەمزام گۆرانی. یاڵا ئەوەش دەکرێ. ئامادەی؟ ئامادە مناسب. پایز بوو باران نم نم باری نیگای چاوانی پایز و مەستی وەک چەم ڕژایە دەشتی گیانمەوە دەستی خۆزگەمی خستە نێو دەستی وەک چەم ڕژایە دەشتی گیانمەوە دەستی خۆزگەمی خستە نێو دەستی. وێنەی دوو دڵ و تیرێکمان هەڵکەند لەسەر قەدی ئەو دارەرخانە توخوا تۆ بڵێ ئەو دارەما بێ یانەویش ستووی سەر گۆڕەکانە توخوا تۆ بڵێ ئەو دارەما بێ یانەویش سووتووی سەر گۆڕەکانە. بۆ چوار وەرزی ساڵ نابێتە پاییز تا نیگای ئەوم هەردەم نیشاندا ئەو نیگای لە سینگما ئەسووتێ چەخمەخە ئەدا لە ناخی گیانێ. بۆ چوار وەرزی ساڵ نابێتە پاییز تا نیگای ئەوم هەردەم نیشاندا ئەو نیگای لە سینگما ئەسووتێ چەخمەخە ئەدا لە ناخی گیانێ. پاییز بوو باران نم نم ئەباری. نیگای چاوانی پایز و ماسی وەک چەم ڕژایە دەشتی ژیانمەوە دەستی خۆزگەمی خستە نێو دەستی وەک چەم ڕژایە دەشتی ژیانمەوە دەستی خۆزگەمی خستە نێو دەستی. دەستت خۆش بەخێر بێەوە چاوەکەم دێکانجان نزیک دەبمەوە لە کۆتایی بەرنمەکەم چیت هەیە دوا قسەت بۆ بینەران بەشکەم بە گۆرانیی دوێت ماڵاوایی لە بینەران دەکەین. دەستخۆشی ئەم بەرنامە جوانەتان لەکەم سپاسی بینەرانتان نەکەم کە تا ئێستا بە دیارێمەوە دانیشتون و هیوادارم لە کەم کوڕیمان ببورن. ئەزیزەکەم. دەست خۆش بۆم ستافە جوانە ماندوو بن پێمانەوەم. ئێمەش دەست خۆشیان لێ دەکەین و هیوای ماندوو نەبوونیان بۆ دەخوازین. ان شاء اللە بە گۆرانی کۆتاییش دوێتێک بێ هەر گەشتێک بەناو گەڕیانی کوردیدا بگەڕین خۆشە. زۆر باشە ئازیزان و خۆشەویستانی من بەم جۆرە دێمە کۆتایی بەرنامەی ئەوجارم تا شارێکی تر و تا دەڤەرێکی تر و تا دەنگ زوڵاڵێکی تر جارشکە پێتان دەگەمەوە و خواتان لەگەڵ و هەر شاد و هەر بەختەوەر بن. چاوان مەڕێژە ئەی چاو ڕەشەکەم چاوان مەڕێژە ئەی چاو ڕەشەکەم لە دارەی دونیا توخوا دڵ بە کێ خۆشکەم لە دارەی دونیا ئەی خوا دەردلێم دڵ بە کێ خۆشکەم بەس خۆم ئەزانم چەند تۆم خۆشەوێ هەر خۆم ئەزانم چەند تۆم خۆشەوێ تۆ لە ناو دڵمای بۆیە لە کوێ بمێ لەوێ تۆ لە ناو دڵمای کچەکە دەردلێم لە کوێ بمێ لەوێ سەر خەزەر باڵم خەوت لێ بکەوێ سەر خەسەر باڵم خەوت لێ بکەوێ قەزای دووری تۆ توخوا با لە من کەوێ. هەر کەسی تۆ بێ بێدنی شەو چۆنە خاوێ. بە چوارکەنیسە بە نادی حەرام بە چوارکەنیسایە بە نادی حەرایم بە دین و ئاین زەردەشت و مەهاریایم مەیل بەرنادەم کچۆڵە شای شیرینی کەلام ئەو پەرسە گۆشتای خەڵپی یەژێدەیڵ بۆ تۆ لێنەدا بە خودا ئەی خەمە ژێرگەیڵ بۆ تۆ لێنەدا نەسکۆڵ ئەی خەمە ژێر. جان جان. ئەرێ جان ئەرێ جان ئەرێ جان ئەرێ جان. ڕەنگ زەردی خەزان خەتای پایزە. جان جان. ڕەنگ زەردی خەزان خەتای پایزە. ڕەنگ زەردەکەی من کە سمای دیدەمەی دنیا عەزیزە. هەمان ئەمان ئەمان. دەبا بزانم لەسەر چی بۆ لێم زیزی بۆ خەڵک بەهار بۆ منیش پاییزی ئامان ئەمان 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 ئەمان. فەلەک ڕاست بەڕۆی و فەلەک ڕاست بڕۆ فەلەک ڕاست بڕۆ فەلەک ڕاست بڕۆ مانگی من جوانە یاخو مانگی تۆ مانگی من جوانە یاخو مانگی تۆ. ئای من دوور و تۆ دوور هەردووکمان دووری من دوور و تۆ دوور هەردووکمان دووری خودا دەیزانێ بۆ یەک مەجبووری خودا دەیزانێ بۆ یەک مەجبووری فەلەک ڕاست بڕۆ فەلەک ڕاست بڕۆ فەلەک ڕاست بڕۆ فەلەک ڕاست بڕۆ مانگی من جوانە یاخود مانگی تۆ مانگی من جوانە یاخود مانگی تۆ یاخوا بەخێر بێەوە.